لە وانەی پێشوو باسی ئەومان کرد کە لە category ەکانە، ینی وتراوەکان بەجیا نەک لە ناو حکمێکە، بەجیا لەبارەی چیەوە دەوترێن و لەبارەی چیەوە ناوترێن. شتێک هەیە پێم باشە لێرە ڕوونی کەمەوە. ئێمە کە دەڵێین لە حکمێکا شتێک لەبارەی شتێکەوە دەڵێن کە لەناو حکمەکایە، ئەمە جیاوازە لەوەی کە ئێمە ناوی شتێک دەبین. تەبعەن ئەڕستۆ هەردووکیان دەڵێن لەبارەی شتێکەوە دەوترێ. فەرزەن بە کەسێک دەڵێن مرۆڤ، ئەمە بانگی دەکەین لەبارەیەوە وتراوەکە دەڵێین و دەیخەینە ڕوو، نیشانی دەدەین، نەک حوکم دەدەین لەسەری کە مرۆڤە. حوکم نادەین کە مرۆڤە، هەر دەڵێین مرۆڤ. مرۆڤەکە یانی چی؟ یانی ئێمە نیشانی دەدەین، هیچ تاکو حوکم لە ئارا نیە. لێرە ئێمە لەبارەی ئەوەوە دەڵێین مرۆڤ. ئەمە باس لە باسی category ەکانن بەدەر لە حوکم. بەڵام کە تۆ دەڵێی ئەوە مرۆڤە، ئیتر مرۆڤەکە دەبێتە حوکم، دەبێتە حوکم لەسەر شتەکە. یعنی من کە دەڵێم حوکم نەداوە لەسەرت، من تەنها تۆم نیشان داوە، بەو وتنە تۆم نیشان داوە، یعنی ئەو شتەم نیشان داوە وەک ئەو شتە، نەک حوکم داوە لەسەری کە ئەو شتەیە. یعنی کە من دەڵێم بە کەسێک دەڵێم ئەوە مرۆڤە، ئەوە حوکم لەسەر داوە. بەڵام کە ئیشارەتی بۆ دەکەم دەڵێم مرۆڤ، ئەوە نیشانم داوە، یعنی حوکم لەسەر نەداوە. جا لێرە کە ئەو دەڵێ لە بارەی شتێکەوە دەوترێ، ئەو دوانە لە یەکتر جیاکەنەوە، یەکێکیان وەکو حوکمێک لە بارەی شتێکەوە دەوترێ، یەکێکیان وەکو ئەوەی کە نیشانی بدەین لە بارەیەوە دەیڵێن، یانی ناوی دەبەین، بانگی دەکەین بەو شتە. جا ئەمانە جیاکەنەوە. لێرە لە شوێنەکە کە باسی وتی وەکو بۆ نمونە وەک مرۆڤ، مرۆڤێک یا وەک مرۆڤ، نەیوت وەک مرۆڤ سپیە یا ئەوە مرۆڤە، نەیکرد بە حوکم، ئەوە بزانن مەبەستی چیە؟ بانگکردنی شتەکەیە. کە دەڵێ لە بارەی شتێکەوە دەوترێ یانی چی؟ یانی شتەکە نیشان دەدا نەک حوکمی لەسەر دەدا. جا ئەوانەی کە لە بارەی شتێکەوە دەوترێن یانی شتەکە نیشان دەدەن، یا ئەوەیە شتێک نیشان دەدەن یا ئەوەیە شتێک لە ناو ئەو شتە نیشان دەدەن، یا ئەوەیە شتێکیش نیشان نادەن و شتێکیش لە ناو شتێکا نیشان نادەن. با ئاوای لێکەم، ئەوەی کە لە بارەوە دەوترێ ئەوە لابەین، ئاوای لێ دەکەین. وتراومان هەیە کە دەوترێت، نەک لە بارەی شتێکەوە دەوترێت، چونکە ئەڕستۆ دەڵێ لە بارەی شتێکەوە دەوترێ، ئێمە وای لێ دەکەین بۆ ڕۆشنبوونەوە. وتراومان هەیە دەوترێ یا شتێک نیشان دەدا یا شتێک کە لە ناو شتەکایە نیشانی دەدا، یا ئەوەیە نە شتێکمان نیشان دەدا نە شتێکیش لە ناو شتەکە هەیە نیشانمان دەدا. ئەم دوو شتەمان یان دوو شت هەیە، شتێک شتێک و شتێکیش لە ناویایەتی. نە ئەوەمان نیشان دەدا کە لە ناویایەتی، نە خۆشیمان نیشان دەدا. هەشە خۆیشی نیشان دەدا و ئەو شتە نیشان دەدا کە لە ناویەتی. یعنی چوار حاڵەتمان هەیە، خۆی دوو شتە دەکاتە چوار حاڵەت. یەکێکیان شتێکمان هەیە، وتراوێکمان هەیە کە دەوترێ شتێکمان نیشان دەدا، بەڵام شتێکی ناو شتەکەمان نیشان نادا، یعنی ئەو شتەمان نیشان نادا کە لە ناو شتەکە هەیە. وتراویشمان هەیە سەیری چی دەکا، لە کوێوە هین دەکا، شت نیشان دەدا، سەیری ناو شتەکە دەکا، ئەو شتە دەردێنێت و نیشانی ئێمەی دەدا. وەکو زەرد کە ئێمە لە زێڕا دێڵێن، باسی زەردیەتی زێڕەکە دەکەین، زەردەکەمان نیشان دەدا، زەرد، وشەی زەردەکە زەردیەتی زێڕەکەمان نیشان دەدا نەک زێڕەکە خۆی. بەڵام کە دەڵێین زێڕ، زێڕەکە خۆی نیشان دەدا. ڕاستە زەردیەتەکەی لەگەڵایە، بەڵام زەردیەتەکەمان نیشان نادا، بەس زێڕەکەمان نیشان دەدا. کە دەڵێین زێڕ، ئەوە لە بارەی شتێکەوە بوو، ئەم وتنە کە وتراوە زێڕەکەی نیشان داوە. بەڵام کاتێ دەڵێین زەرد، ئەم وتنەی کە وتراوە شتێکی لەناو زێڕەکە نیشان داوە کە زەردێتیەکەیە. وتمان شت لە ناویا یانی چی؟ یانی ملزەمی ئەو شتەیە لەگەڵ یایەتی لەگەڵ بونیدا. کام دوانە زانی شتێک هەیە و شتێکیش لە ناویایەتی؟ تەبعەن عادەتەن شتێک لە ناویایەتی دەبێتە خاسیەتی ئەو شتە، یانی ئەو شتە مەحکومە بەو بەوە خۆی لەوی ترا لە حوکمە ئەو شتەی کە لە ناو شتەکایە لە بارەی ئەوەوە دەوترێ. فەرزەن کە تۆ دەڵێی زێڕ زەردە، زەردت لە بارەی چیەوە وتووە؟ لە بارەی زێڕەوە. زەردەکەت وەکو حوکمێک لەسەر زێڕەکە داوە. حوکمی ئەوەت داوە کە زێڕەکە زەردە، زەردەکەش لە کوێیە؟ لەناو زێڕەکایە. بەڵام زێڕەکە خۆی لەویا چیە؟ مەحکومەکەیە، ئەوەیە کە حوکمەکە لەسەر داوە. بە مەعناکەی ئەوەی کە ئەڕستۆ بەکاری دێنێ، ئەمیان لە ئەستۆگرەکەیە، ئەویان لە ئەستۆنراوەکەیە. زەردەکە لە ئەستۆی چی نراوە؟ لە ئەستۆی زێڕەکە نراوە. وەکو چۆن گوناحەک لە ئەستۆی شتێک دەنێی، تۆش زێڕەکە تاوانبار دەکەی بە چی؟ ئەوەی لە ئەستۆ دەنێی کە زەردە. لە ئەستۆی دەنێی کە زەردە. یانی کەواتە ئێمە زەردەکەمان لە ئەستۆی زێڕەکە ناوە. لەبەر ئەوە لە مەوزوعی حوکمە ئەوەی لە ناویایەتی ئێمە لە بارەی ئەو شتەوە دەیڵێن کە شتەکە خۆیەتی. جا لێرە شتێکی تریش هەیە با ڕۆشنی کەمەوە. بابەت، کە وتت بابەت یانی ئەو شتەی کە تۆ شتەکەی لەبارەوە دەڵێیت لە بەردەم تایە و ناوی دێنی یا نیشانی دەدەی یا حوکمی لەسەر دەدەی. فەرزەن من دەڵێم مانگ کە وتم مانگ یەکسەر مانگ لە مێشکیەوە حازر دەکەم نیشانی دەدەم بازنەییە ئەمە یەکسەر حوکمێکم لەسەردا کە حوکمە لەسەر شێوەی مانگەکە. مانگەکە چیە؟ بابەتەکەیە، بازنەییەکە بابەتەکە نییە. بۆچی؟ چونکە ئێمە قسەکەمان لەسەر لەبارەی کێوەیە؟ باسی کێ دەکەین؟ باسی مانگ دەکەین. یعنی بابەت چییە؟ ئەوەیە کە ئێمە باسی دەکەین. ئەوەی کە ئێمە باسی دەکەین بابەتە. ئەوەی کە ئێمە شتەکانی لە ئەستۆ دەنێین بابەتە. یانی بابەت شتەکان هەڵدەگرێ لەسەر خۆی. بابەت ئەو شتەیە کە دامان ناوە شتەکانی بۆ دەنێرین. بەڵام بابەت خۆی نانێرێ بۆ هیچ شتێک، لە ئەستۆی هیچ شتێکی تر نانرێ. خۆی ئەو شتەیە کە شتەکان لەسەری ڕادەوەستن. یانی ئەو ئەساسەیە شتەکانی تر لەسەری ڕادەوەستن. ئەو شتانەی لەسەری ڕادەوەستن ئەو ئەساسە تەحدید دەکەن. کەواتە ئەمە لەسەر ئەوە بەندە. جەوهەر چیە؟ ئەگەر لە کۆرسەکەی کانتان بیرتان بێ باسی چاکەی ڕەهامان دەکرد. جەوهەر ڕەهاکەیە. بەڵام خاسیەتەکان وابەستەی چین؟ جەوهەرن. بەڵام لە عەینی کاتا خاسیەتەکان جەوهەر دیاری دەکەن، تەحدیدی دەکەن. خاسیەتەکان حوکمی جەوهەرەکە دەکەن و نیشانی دەدەن جەوهەرەکە چیە و چی نیە. ئەمانە لە یەکتر جیاکەنەوە. کەواتە لێرە ئێمە یا وتراوەکەمان لەبارەی بابەتێکەوەیە یا لەبارەی شتێکەوەیە لە ناو بابەتەکە، یا وتراوەکەمان لەبارەی بابەتێکەوە نییە و لەبارەی شتێکیشەوە نییە، وەکو چی؟ وەکو ئەوەی کە ئێمە دەڵێن پیاوێک، لێرە هیچ بابەتێک حازر نابێت، لەبەرئەوە هیچ بابەتێک نییە تا ئێمە لەبارەیەوە قسە بکەین. فەرزەن ناتوانین ئەو پیاوێکە خاسیەتێکی بخەینە پاڵ، بۆچی؟ چونکە ئەسڵەن نەناسراوە، ئێمە نایناسین، چۆن دەتوانین خاسیەتی بخەینە پاڵ؟ دیار نییە، حازر نییە. کەواتە تا حازر نەبێ ئێمە ناتوانین چی بکەین؟ بیکەینە بابەتێک و شتەکەی لەبارەوە بڵێین. کەواتە پیاوێک لەبارەی بابەتێکەوە نەوتراوە. کە لەبارەی بابەتێکەوە نەوترا فعلەن ناشتوانین ئەوەی دیاری کەین کە لەناویایەتی. دکتۆر کە بڵێی پیاوێکی پیاوێکی ئازا ئەوە چی؟ ئەخر ئەوە حوکم نییە. ئەوە حوکم نییە لەویا. کە تۆ دەڵێی پیاوێکی ئازا هات ئەمە خەبەرە بەڵام تۆ دەتوانین بڵێ پیاوێکی پیاوە ئازا نا تۆ دەتوانی بڵێ پیاوێکی ئازا دەتوانین بڵێ پیاوێکی ئازا سپیە پیاوێکی ئازا ڕەشە ناتوانین وانە بەڵام پیاوی ئازا فەرزەن پیاوێکی ئازا با بڵێین پیاوی ئازا باشە. پیاوی ئازا باشە. پیاوێکی ئازا پیاوێکی ئازا باشە. هیچ حکمێک لەسەر تەڕەتوب ناکە. ئەو قسانەی کە تۆ باسێکی حکم لەسەر شتێ تەڕەتوب بکە کە ئەو شتە لە پێشتا لە زێنە حازر بێت. وایە. کە حازر نەبوو تەڕی شتێکی لەسەر تەڕ. ناتوانی. ئێستا تۆ دەتوانی بڵێ پیاوە ئازاکە تەمەڵە. بەڵام پیاوێک پیاوێکی ئازا تەمەڵە دەبێ؟ پیاوێکی ئازا تەمەڵە نابێ. بۆچی؟ چونکە تۆ ئەسڵەن نەناسراوە چۆن دەزانی تەمەڵە؟ کە نەیناسی چۆن دەزانی تەمەڵە؟ کە حازر نییە چۆن دەزانی تەمەڵە؟ وە تۆ تەحدیدت نەکردووە ئەم پیاوە پیاوێکی ئازا کێیە تا بزانی تەمەڵە، چونکە تا نەزانین ئەو پیاوە کێیە نازانین تەمەڵە. ئیتر پیاوێکی ئازا یانی هەر پیاوێکی ئازا، دەی هەر پیاوێکی ئازا کێیە؟ بابەتەکە حازرە؟ حازر نییە تاوەکو ئێمە لەبارەیەوە وتراوەکە بڵێین. کەواتە پیاوێک لەبارەی بابەتێکەوە ناوترێ، لەبارەی غیابی بابەتێکەوە دەوترێ، نەک لەبارەی بابەتێکەوە. لەبارەی بابەتێکەوە کە غائبە نەک بابەتێک کە هەیە و لەناو بابەتێکیشا نییە پیاوێک، چونکە وەکو زەردەکە نییە خاسیەتی خاسیەتی شتێک بێت. پیاوێک مبتدایە، مبتدای بێ خەبەریش نییە، وانییە؟ وایە. ئەگەر بڵێی ئازاد پیاوێکی ئازایە ئەوەیان دروستە. بەس یانی لە ڕووی ڕێزمانییەوە تۆ ئەڵێی محەمەد، کە وتم محەمەد چاکە یان باشە یان خراپە ئەوە بێتە مبتدای بێ خەبەری هەبێ، مبتدای بێ خەبەر وەکو قسەی بە مانا وایە لە ڕووی ڕێزمانی. ئەها جاری وایە کەسێک قسەیەکا ئیتر جوابەکەی تری نییە. ئاخ وایە تۆ ئیتر باسی شتەکەت نەکردووە، خەبەر خەبەرێکت نەداوە. ئەبێ خەبەرێک ئەبێ خەبەرێک بدەی لەسەر شتەکە. وایە. ئێستا تۆ دەڵێ ئازا ئازاد پیاوێکی ئازایە. لێرە پیاوێکی ئازایەت بەکارهێناوە بەڵام ئەم حوکمەی کە داوتە لە کوێوە داوتە؟ لەوە کە ئازاد دیارە. ئازادمان مەعلومە لێرە لە بەردەممان هەیە، بەڵام ئەوەی کە مەعلوم نییە و لە بەردەممانا نییە ئێمە ناتوانین هیچی لەبارەوە بڵێین. وەکو ئەوەیە کە دەڵێ لەناو بەحرا مامەڵەی ماسی دەکرێت، یعنی تۆ حازر نەکردووە لێرە بۆ فرۆشتن تا لە بەردەسا بێ، ئەمە دەبێ بەرباز بێ، چۆن ماسیەکە تا لە بەردەسا نەبێ نافرۆشرێ، بابەتەکەش تا لە بەر باسا نەبێ نەبووبێتە نەهاتبێتە بەر باسەکەت، بەر باسکردن، نابێتە بابەت. بابەت ئەوەیە کە لە بەردەمتایە ئامادە کراوە بۆ باسکردن. بەڵام کە دەڵێی پیاوێک هیچ حازر نابێ بۆ باسکردن لە زەینتا. لەبەر ئەوە پیاوێک بابەت نییە و پیاوێک لەبارەی بابەت بابەتێکمان نیشان نادا کە دەڵێن پیاوێک. بابەتێک حازر ناکا. ئەمە کە وتمان ئەو دەڵێ پیاوێک لەبارەی بابەتێکەوە ناوتێ یانی بابەتێک نیشان نادا، بابەتێک حازر ناکا. ئەمەیان نیشاندانە نەک. بابەتیشە نەبوو شتیش نییە لەبارەیەوە بیڵێی. ئێ حەتمەن. چونکە ئەم وشانە بابەتەکە حازر دەکەن. تۆ دەڵێی پیاو ئازایە، پیاوەکە تەنها چی کردووە؟ بابەتەکەی حازر کردووە. کە وتت ئازایە ئەوە لەبارەی ئەو بابەتەوە چیت کردووە؟ حوکمەکەت داوە و شتەکەت وتووە. بەس لێرە کە دەڵێ لەبارەوە ناوتێ مەبەستی ئەوەیە نیشانی نادا. ئەها ئەگەر بیرتان بێ پێشتر لە دەرسی یەکەما باسی ئەوەمان کرد. وەزیفەی وتراوەکان دوو وەزیفەیە، یەکیان نیشاندانە، یەکیان یا ئەوەیە مەحکومە یا ئەوەیە حوکمکەرە یا حوکمکراوە. یانی یا شتێکمان نیشان دەدا لە حاڵەتی حوکم کرانە کە حوکم کراوە، یا شتێکمان نیشان دەدا لە حاڵەتی حوکم کردنە کە حوکمی شتێکی تر دەکات. یانی دوو وەزیفەی هەیە. ئوستاز ئەتوانین بڵێین مەسەل بۆ نموونە کاتێ ئەبێتە بابەت کە مەبەستێک لە پشتی ئەو قسەیەوە بێ، بۆ نموونە کاتێ من مەبەستم ئەکا ئەڵێم پیاوێک هیچ مەبەستم هیچ کەس نەبێ ئەوە بابەت نییە. بەس کە مەبەستم کەسێک بێ ئیتر ئەبێتە بابەت. دەبێتە بابەت. واتە ئەبێ قەسدێک لە پشتیەوە بەڵام بێ. بەڵام بابەتەکە مەرج نییە شتێکی لەسەر وترابێ تەنها لەویا کراوە بە بابەت مادام تەنها کراوە بە بابەت یانی چی؟ یانی تەنها ئامادە کراوە و نیشان دراوە. فەرزەن من دەڵێم لوقمان کە وتم لوقمان لە ناو ئێمە کە ئێمە لوقمان دەناسین یەکسەر چی حازر دەبێ؟ کەسێک لە ئێمە حازر دەبێ کە ئەو کەسەیە و هیچ کەسێکی تر نیە جیا دەبێتەوە لەوە یانی کە جیا بوویەوە لە بەردەما ئێمە حازر دەبێت بۆچی دوای ئەوە شتەکەی لەسەر بڵێین یانی کەواتە لوقمانمان یەکەم جار دەبێت بیکەینە بە بابەت ئینجا دەتوانین شتێکی لەبارەوە بڵێین ئەگەر بێت و ئێمە لوقمانمان حازر نەکرد لە بەردەمانە نەمان کرد بە بابەت ئەو کاتە ناشتوانین چی بڵێین هیچی لەبارەوە بڵێین. کەواتە یەکەم وەزیفەی ئەم ئەمەی کە دەڵێ لە بارەوە دەوترێ ئەمەیان حازرکردنی بابەتەکەیە نەک حوکمەکە. یانی نیشاندانی بابەتەکەیە، هێنانیە دەرەوەیەتی لە ناو شتەکانا و بەرزکردنەوەیەتی بۆ ئەوەی ئێمە بێتە جێگەی باسی ئێمە. ئێستا وازحە؟ پیاوێک هیچ شتێکمان بۆ نایەنێ ئێمە لێرە باسی کەین. ئەسپێک هیچ شتێکمان بۆ نایەنێ لێرە باسی کەین. لەبارەیەوە بدوێن و کە ناسراو بێ لای ئێمە و بەڵام کە دەڵێن ئەسپە ڕەشەکە ئەو کاتە یەکسەر چیدی حازر دەبێت لێرە لای ئێمە ئەسپێک کە جیا بۆتەوە لە هەموو ئەسپەکان و بۆتە بابەتی باسەکەمان ئێمە ئیتر دەتوانین بڵێین ئەسپە ڕەشەکە خێرایە. ئەسپ. کە دەڵێن ئەسپەکە ئەو کاتەش ئەو ئەسپەی کەکەی بۆ بەکاردێنین ئەو کەیە دەبێت لای ئێمە ناسراو بێ. لای ئێمە ئێمە بیناسین هەمومان ئینجا کەکە بەکاردێنرێ فەرەزەن کەکە لەو شوێنە بۆ کەسێکی بەکار نایەنی کە ئەسپ ئەو ئەسپەی نەبینی بێ یا باسی ئەو ئەسپەی نەبیست بێ. دەبێت لە لای لێرەتا حازر بێ نەک لە کاتی یانی دەبێ ئا حازر بێ لێرە لە زەینتا فەرزەن کە من دەڵێم درەختەکەی سەر جادەی گوڵم درەختەکە هەمووتان دەزانن بۆچی چونکە ئەو درەختتان بینیوە و لە بنیا دانیشتون اینجا من درەختەکەم هێنا دەکەومە باسکردنی دەڵێم ئەو درەختە کە وشکی کردووە ئەو درەختە گەڵاکانی وەریوە یعنی کردمە بابەت ئینجا لەبارەیەوە دێڵێم کە کردمە بابەت دەبێ حازر بێ بۆ هەمومان بەڵام کە من دەڵێم پیاوێک ئەم پیاوە حازر نابێت تاوەکو ئێمە لەبارەیەوە بدوین بەس کەڵم دەڵێم درەختەکە ئێستا بڵێم درەختەکە درەختەکە با درەختەکە فەرەزان ئەو درەختە بێ مجارێ ئێمە لەنا خۆمانە دەڵێن با بچین بۆ لای درەختەکە ئەو کاتە درەختەکە دیارە کامەیە جیاکراوەتەوە لە درەختەکانی تر بەڵام کە بڵێن درەختێک چی حازر دەبێت هیچ حازر دەبێت لێرە درەختێک هیچ حازر نابێت تاوەکو ئێمە لەبارەیەوە بدوین ئەوانە باس کرا ئێستا دەزانن بابەتێکەیە شتانێکی ژەیە لە ناو بابەتەکان دوو جۆر لە وتراویش هەیە یەکێکیان لەبارەی بابەتەکەوەیە یەکێکیان لەبارەی ئەو شتەوەیە کە لە ناو بابەتەکایە ئەی حەتمەن یانی لێرەشا چەند حالەتێ دروست دەبێ ئەم وتراوەی دەیڵێی یا لەبارەی بابەتێکەوەیە کە لەبارەی بابەتێکەوە بوو لەبارەی ئەو شتەوە نیە کە لە ناویایەتی یا لەبارەی شتەکەوەیە ئەو کاتە لەبارەی بابەتەکەوە نیە یا لەبارەی هیچ کامیانەوە نیە کە بابەتەکە نەبوو لەبارەی هیچ کامیانەوە نیە یا لەبارەی هەردووکیانەوەی ئەمەیان بە ڕێککەوت وایە ئەوەنا خۆی وانە. ئەمە شتێک خراوەتە جێگەی شتێک ئەونا خۆی وانە ئەمە هینە وەکو بڵێ اتفاق کراوە لەسەر ئەوەی ئەو ناوە وا بێنرێ ئەوە خۆی لە ئەسڵا ئێمە ناتوانین ئەو ناوە وا بێنین فەرەزەن بە کتێبی زانستێک ئێمە دەڵێن فلان زانست بە کتێبەکە دەڵێن لە کاتێکا خۆی کتێبی زانستەکەیە ئەمە دەڵێن من بە تۆ دەڵێم فیزیاکەم بۆ بێن فیزیا نایە فیزیا بەچی دەێنی فیزیا لێرەیە فیزیا نایە بەڵام کەوتم فیزیاکەم بۆ بێنە مەبەستم چییە؟ کتێبی فیزیاکەم بۆ بێنە لێرە چیە اتفاقمان کردووە من و تۆ کە من دەڵێم فیزیاکە تۆ دەزانی مەبەستم کتێبەکەیە جا لەبەرەوە لێرە ئەو شتە لە ناو شتێکدایە لە ڕاستە نەک لەبارەی شتێکەوەیە. ئەو سوکرات دەڵێ نا ئەڕستۆ دەڵێ ئێمە کە دەڵێین فیزیاکەم بۆ بێنە ئەم ناوە لەبارەی شتێکەوە وتاوە کە کتێبی فیزیاکەیە. لەبارەی شتێکەوە وتاوە یان چۆن دەڵێن مرۆڤ ئەو لەبارەیەوە وتووە نەک خاسێتی شتێکە. ئێسەوە زانستێکە خاسێتی ئەو کەسەیە کە فیزیازانە لەناو ئەو کەسایە. بەڵام ئەمە وەکو خۆی کە دەڵێ کتێبی فیزیاکەم بۆ بێنە فیزیاکەم بۆ بێنە مەبەستت چیە کتێبی فیزیاکەی لێرە بە ڕێکەوت ئەمە بەکاردێنی وەکو ئەوەی کە ها لە نمونەکەی ئەوەی کە لە ناودا ڕێککەوتون ها بۆ باسکردن وتمان وێنەی ئینسانەکە و ئینسانەکەش هەردووکیان پێی دەڵێن زیندوو بەڵام ئەمە بەچی وێنەکە خۆ زیندوو نییە لەوێوە پێی وتراوە زیندوو کە وێنەی مرۆڤە یعنی خۆی قسە لەبارەی مرۆڤەکەوە دەکات نەک وێنەکەی بەڵام وا ڕێککەوتووە لێرە ئێمە ڕێککەوتوین لەسەری کەم تۆ تێدەگەی کە من مەبەستم وێنەکە نییە مەبەستم چییە کەسەکەیە یعنی مەبەستم مرۆڤە کە زیندووە نەک مەبەستم وێنەی مرۆڤە بەڵام ئێمە بە مرۆڤیش دەڵێن زیندوو بەوەش دەڵێن فەرزن من باسی ئەم وێنانەتان بۆ دەکەم ئەمەش ئەڕستۆیە سوکراتە ئێمە دەڵێن ئەگەر بێین باسی زیندوو و ئەوانە بکەین دەڵێن ئەوە زیندەوەرە ئەوە زیندەوەرە بەڵام شتێکی تر فەرەزەن ڕسمی شتێکی ترە کە مرۆڤ نییە ئەوەیان زیندەوەر نییە کە دەڵێن زیندەوەرە مەبەستمان لە ڕاستە ئەو ڕسمە نییە مەبەستمان خاوەنی ڕسمەکەیە ئەوەی کە ڕسمەکەی بۆ دەگەڕێتەوە لێرە ناوێکمان بۆ بەکارێناوە بۆ دوو شت کە جەوهەرەکە جەوهەری زیندوویەتیەکە دوو شتەکە نایگەیەنن یەکێکیان دەگەیەنێ مرۆڤەکە دەگەیەنێ بەڵام ڕەسمەکە چی نیە نایگەیەنێ زیندوو نیە جا لەم حاڵەتە کە لە ناوا ڕێککەوتوون دەکرێ. وتراوێکمان هەبێ لەبارەی بابەتێکەوە بێ و لەناو بابەتێکیشا بێ، تەنها لەم حاڵەتە. ئەویش چیە؟ ناوەکە وا ڕێکەوتووە نا جەوهەرەکە نیشان نادا. ئێستا ئەو کتێبەکە خۆی چیە؟ علم نیە، کتێبەکە کۆمەڵە وەرەقە و مادەیەکە. علمەکە لەناو چیایە؟ لەناو وەرەقەکانایە. لەناو وەرەقەکانا تۆمار کراوە، تەنانەت مەرەکەبەکەش نیە، نووسینەکەش نیە علمەکە. بۆچی؟ چونکە ئەم نووسینە گەر کەسێک لێی تێنەگا تا بەیانی سەیریکا هەر علمی تیا نیە، هیچی تیا نیە. کەواتە علمەکە لە ناو شتەکە هەیە. بەڵام لە عەینی کاتیشا ئەم کتێبە لە هەر سەردەمێکا بخوێنرێتەوە ئەگەر کۆدەکانی بکرێنەوە چی تیایە؟ علمەکەی تیایە لە هەر سەردەمێکا. علمەکە لەویا چی کراوە؟ هەڵگیراوە بەڵام شاراوەیە. یانی تۆ هەستەکی نییە لەناو مادەکە نییە شاراوە کۆمەڵی ڕەمزە لەناو زەینە ئەم کۆدانە علمەکە خۆی لەناو خۆتایە لە ڕاستە لەناو کتێبەکانە نییە ئەم کۆدانە یارمەتی دەدەنەوەی لەناو زەین تایە بیرت بێتەوە حاضر بێت ئەوە ناخۆی علمەکەش لەناو چیا نییە هەل ئاسڵا ناو کتێبەکانی ئەمانە کۆدن ئەگەر تۆ علمەکە فیزیا نەزانی تا بەیانی بڕۆ کتێبێکی فیزیا بخوێنەرەوە هیچ علمی تایە بۆ تۆ هیچی تیا نیە کتێبێکی ڕیازیات تا بەیانی بخوێنەرەوە ڕێی خۆ خوێنەواری دەیە ڕەقەمەکان دەزانی بەڵام لە عەینی کاتیشا چییە هیچت پێ ناڵێ بەڵام کابرایەکی ڕیازیاتی بێنی چییە یەکسەر دەتوانێت چی بکە ئەمانە بکاتەوە و بیخوێنێتەوە بۆچی چونکە علمەکە لە کوێیە لە ناو خۆیان هەیە ئێستا وازحە؟ فەرموو لوقمان تۆ نی ئێستا با بچینە سەر 3-1 بەشی سێ ساعت چەنە دەونیمە ئا بەشە بە کورتی ئەو بەشەتان بۆ باس دەکەم و بۆتان دەخوێنمەوە ئەو شتانە ڕوون بوونەوە ئەمەش لەسەر لە لاتان ڕوون با تێکستەکە بخوێنینەوە تاوان لە ئەستۆنراوی لە ئەستۆنراو ڕەگەزەکان و جۆرەکان ئەمەش گرنگە ڕەگەز بزانین چییە جۆر چییە لە ئەستۆنراو چییە لە ئەستۆگر چییە بابەت چییە تاوان هەموو لە ئەستۆگرێک بابەتەکەیە یانی بابەتەکە ئەو شتەیە کە ئێمە شتێکی لە ئەستۆ دەنێن ئەویش لە ئەستۆی دەگرێ. ئێمە کە بە مرۆڤێک دەڵێن مرۆڤ، شتێکمان لە ئەستۆی ناوە ئەویش لە ئەستۆی گرتووە، بابەتەکە لە ئەستۆی گرتووە. ئەو کاتێک کە شتەکەی لە ئەستۆ گرتووە پێی دەڵێن لە ئەستۆگر یانی مەحمول این حامل. کەی شتێک لە شتێک نرا؟ ئەوە لە ئەستۆنانی لە ئەستۆنراوێکە لە بابەتێک. یانی شتێکمان کردووە بە شتێک کە لە شتێکی بنێین، لە بابەتێکی بنێین. ئەوە نانەکە لێرە ناولێنان کە تۆ ناو لە شتێک دەنێی یانی چی؟ یانی ناوەکەی پێوە دەلکێنی کە ناوەکەت پێوەلکان مەحکوم دەبێ بەو ناوە. ناوی فڵانیان ناوە ئازادی تر هەموو کەسێ بە کێ بانگی دەکا؟ مەحکوم بووە بەو ناوە لەژێر حوکمی ئەو ناوایە و ئەو ناوە ئیتر حوکمی دەکا لە ناو دایرەکانە هەر ئەو ناوەیە ئەو ناوەی نەبێ نییە لای مەحکومە بەو ناوە ئەم ناوە لەوە ناوە کە دەڵێن نان بەم معنایەیە یعنی بابەتێکە دەیە ئێستا فەرەزە کەسێک هەیە منداڵێک هەیە لەدایک بوو ئەمە بابەتەکەیە ناوی لێ دەنێن ئازاد ئەوە چییە؟ ئەوە شتێکمان لە ئەستۆنا ناوێکمان لە ئەستۆنا ئەویش چییە؟ لە ئەستۆگرەکەیە ناوەکە لە ئەستۆنراوەکەیە ئێمە لە ئەستۆمان ناوە لە ئەستۆنراو ینی لە ئەو شتێک کە لە ئەستۆی شتەکەی تری دەنین لە ئەستۆگرەکەش ئەوەیە کە لە خۆی دەیگرێ لە ئەستۆی خۆی دەگرێ منداڵەکە بابەتە لە ئەستۆگرەکەشە یعنی لە ئەستۆگر و بابەت چین یەک شتن لە چ کاتێکا لە ئەستۆگرە کاتێک ئێمە شتەکەمان لە لێنا ناوەکەمان کە لێنا ئەویش وەری گرت ئەوە لە ئەستۆگرە فەرزەن ئێمە شتێک بە ناوێک بانگ دەکەین بەڵام ناوەکە ناگرێت ناڕوە کە ناوەکەی نەگردەوە چییە ئەوە لە ئەستۆگر نییە دەبێت ناوەکە بگرێ ئینجا لە ئەستۆگرە کەی شتێک لە ئەستۆی شتێک، کەی شتێک لە شتێک نرا، ئەوە لە ئەستۆنانی لە ئەستۆنراوێکە لە بابەتێک. یانی شتێکمان هەیە ئێمە دەمانەوێت لە ئەستۆی بابەتێکی بنێین. بابەتەکەش دەبێتە چی؟ لە ئەستۆگر، یانی دەبێتە حامل، ئەویان دەبێتە مەحمول. حامل یانی هەڵگر، مەحمول یانی هەڵگیراو. ئەگەر بە مانا حەرفیەکەی تەرجەمەکەی، بارکراو ئەو شتەی کە باری دەکەین، بار لێکراو ئەو شتەی کە. بارەکەمان لێ کردووە. هەر شتێک لە بارەی لە ئەستۆنراوێکەوە دەوترێ لە بارەی بابەتەکەشەوە دەوترێ. وازحە ئەمە؟ هەر شتێک لە بارەی لە ئەستۆنراوێکەوە وترا لە بارەی بابەتەکەشەوە دەوترێ. یعنی ئێستا ئێمە دوو شتمان هەیە. تەواو یەکێکیان ئەوەیە کە لە ئەستۆمان ناوە یەکێکیان بابەتەکەیە فەرەزەن کەسەکە بابەتەکەیە هەر کەسێک پێی دەڵێن مرۆڤ ئەوە مرۆڤمان لە ئەستۆنا کاتێک ئێمە شتێکی تر لەبارەی مرۆڤ دەڵێن ئەوە لامان کاتە لەبارەی چی شەوتومانە لەبارەی بابەتەکە شەوتومان بۆ نمونە کەسەکە بابەتەکەیە ئێمە پێی دەڵێن مرۆڤ ناومان نا مرۆڤ لە ئەستۆمان نا دواتر دەڵێن زیندەوەرە زیندووە زیندوشمان لە ئەستۆی چینە لە ئەستۆی مرۆڤ نا کە لە ئەستۆی مرۆڤمان نا لە ئەستۆی شیشمان ناوە بابەتەکەمان ناوە یعنی ئەگەر یەکێکیان گرتی ئەوی ترشیان ئەیگرێ یەکێکیان لە ئەستۆی گرت ئەوی تریشیان لە ئەستۆی دەگرێت ئەگەر یەکێکیان لە ئەستۆی نەگرت ئەوی تریشیان لە ئەستۆی ناگرێت تەواو وازحە سەر زیندووەکە کە تۆ دەڵێی مرۆڤ کە زیندووە مرۆڤەکەت لەبارەی بابەتەکەەوە وتووە زیندووەکەشت لەبارەی مرۆڤەوە وتووە کەواتە زیندووەکەت لەبارەی بابەتەکەەوە وتووە یعنی هەردووکیان دەیگرنە خۆیان یعنی کەسەک مرۆڤەکەیە مرۆڤەکە خۆی جارێ ئەو شتێک کە شتەکەی لەسەر دەڵێ جارێ هیچ لەبارەوە نەوتووە کەسێک لەویایە ئەو کەسە جارێ هیچمان نەوتووە بەڵام کە وتمان مرۆڤە ئەوە شتێکمان خستە ئەستۆی یعنی شتەکە کەس شتەکەی کە هەیە نەک وتەکان جارێ نەوتراون شتێک حازرە بۆ ئەوەی ئێمە شتێکی لەبارەوە بڵێن ئەو بابەتەکەیە کاتێ وتمان مرۆڤە ئەوە چیمان خستە ئەستۆی؟ مرۆڤ مرۆڤبوونمان خستە ئەستۆی یعنی ئەستۆنراوێکمان خستە ئەستۆی و ئەویش وەری گرت کە وەری گرت ئێمە زانیمان مرۆڤەتەکەی نیشانداین یعنی وەری گرت ئێمە ئێستا بە مەمونێ بڵێن مرۆڤ وەری ناگرێت بەڵام بە مرۆڤێکمان وت مرۆڤ وەری دەگرێت کە وەری گرت ئەوە لە ئەستۆ گرە بەڵام خۆی پێشتر چی بووە بابەت بووە ئەمەمان لە ئەستۆ نابوو بە لە ئەستۆ گر کاتێک تەبان لە ئەستۆ ناوێکمان لە ئەستۆ ناوە ئەم کە مرۆڤە مرۆڤمان لە ئەستۆ ئەو ناوە کە هەر شتمان لەبارەی مرۆڤەوە وت ئەوە لەبارەی چیشماوە وتمە ئەو کەسەوە وتومانە کە مرۆڤەکەمان لەبارەوە وتووە بە ئازاد دەڵێن مرۆڤ بە مرۆڤیش دەڵێن زیندوو کەواتە ئازاد زیندووە مادام مرۆڤ زیندووەکە هەڵدەگرێ کەواتە ئازادیش هەڵی دەگرێ بەڵام ئێمە دەڵێین ئەوە ئازادە پێی دەڵێن مرۆڤ ئەمە مرۆڤەکەمان لە ئەستۆنا دەڵێن مرۆڤ چوار پێیە مرۆڤەکە وەری دەگرێ وەری ناگرێ کەواتە ئازادیش وەری ناگرێ ڕۆشنە یا زیاتر ڕۆشنی کەم ئەڵێ نمونەی ئەمە ئەمە وتراوی مرۆڤە نمونەی ئەمە وتراوی مرۆڤ لە مرۆڤێک دەنرێت و لامان کاتدا وتراوی زیندەوەریش لە مرۆڤ دەنرێت لێرەدا پێویستە وتراوی زیندەوەر چۆن لە مرۆڤ بە گشتینراوە لە مرۆڤێکی دیاریکراویش بنرێت مرۆڤ بە گشتی ئێمە بە بە هەموو ئەو کەسانە دەڵێن مرۆڤ کە هەن کاتێک بە ئینسانێک لە ئینسانەکانمان وت مرۆڤ ینی لەناو تایبەت ئەم گشتەمان شتە کولیەمان لەبارەی یەک مرۆڤەوە وتووە کاتێ شتێکمان لەبارەی ئەم کولیەوە وت ئەوە مرۆڤەکەش دەبێت ئەو شتێکیان ینی مرۆڤ بە گشتی هەر شتێکی وەرگر خاصەتێک ئەوە دەبێت تاکێکیش وەری گرێت تاکێک لەوە ئەگەر تاکێک وەری نەگرێ ئێمە ناتوانین لەبارەیەوە بێژین ئەگەر یەک تاکیش وەری نەگرێ یعنی فەرزەن ئێستا زیندوویەتی هەموو مرۆڤێک زیندووە ئەگەر مرۆڤێکە بێ زیندوو نەبێ ئەوە گشتەکەش وەری ناگرێ ئەوە خەلەلێکەیە دەبێ هەمووی وەریگرێ کەواتە ئەوەی لەبارەی تاکێکەوە وتومانە لەبارەی هەموومەوە وتومانە لەبارەی تاکێکیشەوە دەبێ بوترێت. لەبارەی ئەڵێ زیندەوەر چۆن لە مرۆڤ بە گشتی نراوە لە مرۆڤێکی دیاریکراویش دەنێ یانی ئێمە بە کۆی مرۆڤ هەر مرۆڤێک هەموو مرۆڤەکان دەڵێن مرۆڤ وانە بەڵام بە مرۆڤێکی جیاکراوەش دیاریکراو بەویش دەڵێن چی مرۆڤ و دەبێ ئەوەی کە لەبارەی گشتەکەەوە دەوترێت لەبارەی تاکەکەشەوە بوترێت فەرەزەن بە ئەسپێکی دیاریکراو دەڵێن ئەسپ حیوان بە ئەسپ بە گشتی دەڵێن حەیوان. دەبێ بە ئەسپێکیش بتوانین. بڵێن حەیوان. بڵێن حەیوان یانی حەیوانەکە بگرێ ئەگەر نەیگرت یەکێک لە ئەسپەکان ئەمەی نەگرت ئەوە ناگرێ. فەرزەن ئێمە بە قەلە ڕەش دەڵێن ڕەشە ئەم ڕەشیەتیە هەموو قەلە ڕەشێک دەیگرێ ئەگەر یەکێکیان نەیگر ئەوە ناتوانین بڵێن قەلە ڕەش ڕەشە ئەم حکومەی لەسەر بێت. ئەگەر مەسەلەن تۆ ئەڵێ مرۆڤ قسە ئەکات قسە ناکات مرۆڤ خەینی کەڕ لاو. یانی قسەکەر وەکو سفەتێک ئاخر ئەوە هی نییە یانی تۆ ئێستا هەموو مرۆڤێک با قسەش نەکا بەڵام ئیمکانی قسەکردن لە ناویا هەیە. یانی ئیشارە چییە؟ ئیشارەش خۆت ئەویش قابلیەتەکە دەبێت لە ناو شتا هەبێت نەک فعلیەکەی نای بالقوە تیایا بێت. فەرەزەن مەیمون ناتق نییە لەبەر ئەوە ناکە قسە ناکا توتی خۆ قسە دەکا بەڵام ناتق نییە بۆچی؟ چونکە ئیمکانیەتی نوتقی تیا نیە گوتنی تیا نیە مادام ئیمکانیەتی گوتنی تیا نیە کەواتە چیە؟ با دوو سێ جوملەشمان بۆ بڵێ بەڵام ناتق نیە. باشە لێرەدا پێویستە وتراوی زیندەوەر چۆن لە مرۆڤە گشتینراوە لە مرۆڤێکی دیاریکراویش بنرێ مرۆڤێک بەوەی کە مرۆڤە زیندەوەریشە یانی هەر شتێک مرۆڤ بوو ئەوە دەبێت زیندەوەریش بێت حکمی زیندەوەرەکەشی لەسەر دەدرێت حکمی مرۆڤەکەی لەسەر درا حکمی زیندەوەرەکەشی لەسەر دەدرێت لەبەرەوە کاتێ ئێمە شتێکمان لە ئەستۆی شتێک ناوە شتێکی ترش لە ئەستۆی ئەو لە ئەستۆنراوە دەنێین ئەوە ئەو شتە بابەتەکەی کە لە ئەستۆمان ناوە دەبێ ئەمیش وەرگێ یانی دەبێ هەردوو بارەکە وەرگێ هەردوو بارەکە لە خۆ بگرێ هەردوو ئەوەی دوو شتێک کە لە ئەستۆی دەنێن هەردووکی لە خۆ بگرێ. ئینجا وەرنە سەر پەرەگرافەکەی تر. ڕەگەزە جیاوازەکان ئەوانەن کە هەندێکیان لە ژێر هەندێکی تریاندا ڕیز نابن و بە هەمان شێوە لێکەوتەکانیشیان لە جۆردا لە یەکتر جیاوازن. نموونەی لێکەوتەکانیش ئەم وتراوانەن، پیادە، فڕندە، دووپێ، مەلەوان. دوای ئەوە دەڵێ چی؟ بەڵام لێکەوتەکانی زانست هەمان ئەو شتانە نین و زانست لە زانستێک بەوە جیا ناکرێتەوە کە دووپێیە. بەڵام ئەو ڕەگەزانەی کە لە یەکتر جیا نین و هەندێکیان دەکەونە ژێر هەندێکی تریان، هیچ ڕێگرییەک لە بەردەم ئەوەدا نییە کە لێکەوتەکانی هەندێکیان هەمان لێکەوتەی هەندێکی تریان نەبن. یانی ڕێگری نییە کە لێکەوتەکان هەمان لێکەوتەی ئەوی تریان نەبێت. ئەو لێکەوتانەی کە لە سەرەوەن و لە ڕەگەز لەو ڕەگەزانەدا دەنرێن کە لەو ڕەگەزانە دەنرێن کە لە ژێریاندان و ئەمە دەکرێت بەردەوام بێت هەتا وای لێدێت هەموو لێکەوتەکانی ڕەگەز ڕەگەزی لە ئەستۆن ڕەگەزە لە ئەستۆنراوەکە دەبن بە هەمان لێکەوتەی ڕەگەزی بابەتەکە. ئێستا شتێکی تر هەیە دەبێت بۆتان ڕوون بکەمەوە. ڕەگەزمان هەیە، جۆرمان هەیە، لێکەوتەمان هەیە. ئەوانە لە یەک جیاکەنەوە. ڕەگەز جۆر لێکەوتە فەسڵ فەسڵی پێ دەڵێن لە عەرەبیەکە من لێکەوتەم بۆ بەکارهێنان ئەوەی لە شتەکە دەکەوێتەوە لێی لەو دەبێتەوە لێکەوتە فەسڵ فەسڵ بەکارێن فەسڵ ئاجا فەسیل لەو فەسڵ لەو جۆرە لە فەسڵەوە هاتووە فەسڵی پێ دەڵێن بە عەرەبیەکەی بە فەسڵ کراوە من ویستم بە جیاکەوتە بیکەم جیاکەوتە هەستم کرد شتێکی جیا بۆیە بەس ئەم شتە جیا بۆوە نییە فەسڵ نییە لێ کەوتۆتەوە یعنی شتێک لە شتێک دەکەوێتەوە فەرەزان ئێستا ئەم دەست و قاچەی کە من لە من هین بۆ بۆتەوە یعنی مرۆڤێک بەر لەوە دەست و قاچی نیە دواتر لێی دەڕوێ لێی دەبێتەوە یانی ئاڵێ لقی لێ دەبێتەوە ئاڵێ گەڵای لێ دەبێتەوە لقی لێ دەبێتەوە لق دەردەکا یانی ئەوە چێ لێ دەبێت ئەم لێبوونەوەیە با ئەو دوو سیانەتان بۆ جیاکەمەوە کە دەڵێن جۆر ڕەگەز ڕەگەز دایمە شتانێکی زیاتر لە جۆر لە خۆ دەگرێ ینی ڕەگەز کۆمەڵێ جۆر لە خۆ دەگرێ بۆ نموونە زیندەوەر، زیندەوەر ڕەگەزە، بەڵام ڕەگەزی چییە؟ ڕەگەزە بۆ کۆمەڵێ جۆری وەکو مرۆڤ، ئەسپ، هەنگ، ڕوەک، ئەمانە زیندەوەرەکان. یانی ئەوەی زیندەوەرە، زیندەوەرەکان جۆراوجۆرن، دەڵێن جۆراوجۆرن. جۆری زیندەوەرەکان، زیندەوەر ڕەگەزەکەیانە، یانی ئەوەیە کە ئەوان هەمووی لە خۆ دەگرێ، بەڵام ڕەگەز تەبعەن تا بچیتە سەرەوە ڕەگەزی گەورەتر هەیە. ئەوەی دەبێت بە ڕەگەز دایمە ئەوەی خوارەوەی دەبێت بە چی؟ دەبێت بە جۆر. بۆ نمونە دەڵێی بوونەوەر. بوونەوەر زیندەوەرەکانیش دەگرێتەوە، نازیندەوەرەکانیش دەگرێتەوە، گشتی ترەوە هەموو شتێک دەگرێتەوە بوونەوەر. ئەمە ڕەگەزی چییە؟ زیندەوەرەکان و نازیندەوەرەکانیشە. بەڵام زیندەوەرەکان ڕەگەزەکەیان چییە؟ مرۆڤە، ئاژەڵە، ڕوەکە، ئەمانە هەموو چین؟ هەمووی زیندەوەرن. ئەمانە بەکتریایە، ئەمانە چین؟ ئەمانە جۆری ئەو ڕەگەزەن. یانی چی پۆلێن کرا لە ژێر چیا ئەو شتە ڕەگەزی ئەو پۆلانەیە. کۆمەڵێک پۆل لە خۆی کۆ دەکاتەوە. ئەی لێکەوتە چیە؟ لێکەوتە ئەوەیە کە لە جۆرەکە دەبێتەوە. جۆرەکە ئەوەیە لە ژێر پۆلی ڕەگەزەکەیە. بۆ نمونە بۆ نمونەکە بێتە پێشچاوتان زیندەوەر لە بەرامبەر یا بنووسن ڕەگەز، مرۆڤ لە بەرامبەر یا بنووسن جۆر، مرۆڤ و مەیمون، مرۆڤ و درەخت، مرۆڤ، درەخت، مەیمون، ئەمانە هەموو چین؟ جۆرن. ئەوەی لە جۆرەکان دەکەوێتەوە وەکو ئەوەی دوو پێ چوار پێ ئەوانەی فەرەزان باڵیان هەیە لە پۆلێنکردنی هێنا زیندەوەرزانیە پەلەوەرمان هەیە خشۆکمان هەیە بەڵام خشۆک ناوەی کە ئەمانە فەسڵن خشۆک و ئەوانەی ئەو خاص شیردەرمان هەیە دوو پێمان هەیە چوار پێمان هەیە ئەوانە چین؟ لێکەوتەیە فەسڵە فەسڵ ئەوەیە کە لە ناو جۆرەکە جۆرێک لە جۆرێکی تر جیا دەکاتەوە یعنی ئەویش جۆرێکی بچووکە جۆرە لە ناو جۆرە بەڵام یەک جۆرن بەڵام بە هەندێک شت جیا دەبنەوە جۆرەکە هەمانە بەڵام هەندێک شت هەیە ئەم جۆرانە لە یەک جیا دەکاتەوە ئیتر ئەوانە لێکەوتن بەڕزن لە ناو زیندەوەرەکانە مەیمونی شەر زیندەوەرە جۆرە مەیمونەکان و مرۆڤەکان و ئەمانە دوو پێن بەڵام جۆرێکی تر لە زیندەوەر هەن چین چوار پێن مەیمون و مرۆڤ و ورچ و ئەوانە نافڕن. نا ئاژەڵ ئا ئا ئاژەڵ جۆرە لەناو ئاژەڵا کۆمەڵێ دوو پێ هەیە چوار پێ هەیە ئەمانە لێکەوتەی جۆرەکەن ئێستا فەرزە ناتوانین بڵێ مرۆڤ چوار پێیە ئەوەی لێرە حکومەکەمان لەسەر داوە چییە؟ لێکەوتەکەیە نەک جۆرەکە بە جۆرەکە حکومان نەکردووە بە لێکەوتەکە حکومەکەمان داوە بەڵام دەتوانین بڵێ مرۆڤ دوو پێیە مرۆڤ ناتوانین بڵێ باڵدارە وانە مرۆڤ باڵدار نییە بەڵام دەتوانین بڵێن کۆتر باڵدارە یا باڵندەیە ئەمە کە دەڵێی باڵندەیە ئەمەیان چییە؟ ئەمە لێکەوتەی جۆرەکەیە ئەم لێکۆتان لێکەوتانە لەناو هەمان جۆران جۆرەکان لە یەکتر جیا دەکەنەوە جۆرەکان وەک جۆر نا لەناو جۆرەکانە ئەوانەی لەناو جۆرەکانان لە یەکتر جیایان دەکات دەکەنەوە یانی شتەکان سەر بە یەک جۆرن بەڵام هەندێک خاصیەتی تایبەتیان هەیە بەم خاصیەتانە لێکەوتەی لێکەوتەکانن کە ئەو لەناو جۆرەکانە پۆلەکان جیا دەکەنەوە باڵندەکان فەرزان ئەوانی زیندەوەرن بەڵام باڵندەن بەڵام ئەوانی تر پێدارن، پێدارەکان جیان لە باڵدارەکان، فڵان جیایە، ئەمانە لێکەوتەن. حوکم دەتوانی بە لێکەوتەکە حوکم بکەی، دەتوانی بە جۆرەکە حوکم بکەی، دەتوانی بە ڕەگەزەکە حوکم بکەی. کە تۆ دەڵێی ها ئێستا بۆ نموونە. لێکەوتی مرۆڤ، لێکەوتەی مرۆڤ. جۆر مرۆڤ جۆرە. ئێستا تۆ دەڵێی بە مرۆڤ بە مرۆڤ دەڵێی زیندەوەرە ئەوە بە ڕەگەزەکە حکومت کرد ئەوە بە ڕەگەز حکومت کرد زیندەوەرە دەڵێی مرۆڤە ئەوە بە جۆرەکە حکومت کرد کە حکومی بابەتەکەت کرد جارێ ئێمە وتمان ئەوە زیندەوەرە ئەوە بە ڕەگەزەکە حکومی بابەتەکەمان کرد ئەوە مرۆڤە بە مرۆڤ بە جۆرەکە حکومان کرد ئەوە دوو پێیە بە لێکەوتەکە حکومان کردو لێرە جیامان کردوتەوە لە زیندەوەرێکی تر کە چوار پێیە. نێر و مێش لێکەوتێ. ئا نێر و مێ لێکەوتێ. ئەمانە لێکەوتن. یانی ئێستا نێر و مێیەتی ژن و. پیاو وای نەکردووە، ژنێتی و پیاوێتی ئەمانە لێکەوتەی جۆرەکەن کە مرۆڤە. بەس دووپێیی لێکەوتەی مرۆڤ نییە، چونکە ئەبێ مرۆڤێکمان هەبێت سێ پێ بێ ئینجا توانین بڵێین لێکەوتەی مرۆڤ. لێکەوتەی مرۆڤ و نێوان مرۆڤ و مرۆڤ نییە، لێکەوتەی نێوان مرۆڤ و زیندەوەرەکانی ترە، هەندێکی تر. لێکەوتەی زیندەوەرە نەک. ئەی چۆن لێکەوتەکانیش دەبێت تەحدید بکەی لە کوێ لێکەوتەیە لە کوێ دەکرێت فعلەن لە بەس ئەوەی لە دوای جۆرەوە دێ هەمووی کە شتەکان جیا دەکاتەوە شتانێک لە شتانێکی تر جیا دەکاتەوە ئەوانە چین لێکەوتەن فەسڵن ئەوانە. حتمما تۆ لێکەوتەیەک دەبێت لەو جۆرە بێ جا دەتوانی بڵێ ئەوە ئەوەیە ینی دەبێت خۆی وابێ ئێمە کە قسە ناو جۆرەکانە حوکمێن بێ بەڵام هەموو جۆرەکان ئەتوانێت ناو زینە ناو ڕەگەزەکە حوکمێن وایە بەشێکی یانی کە تۆ بە ڕەگەز دەڵێی زیندەوەرە یەک حەشاماتی زۆرت کۆ کردووەتەوە هەرچی هەیە کۆت کردووەتەوە بەڵام کە هاتیت وتت مرۆڤ لەو حەشاماتە چی جیا کردووەتەوە کە وتت مێ ئەوە چیت کرد ئەوانەی تر بچووکت کرد وانی خانە خانەیە. دکتۆر بەشێکی مرۆڤ شیردەریشە یانی شیردەر سیفەتێکە لە. نەک بەشێکی مرۆڤ هەر مرۆڤ شیردەرە لە شیردەرەکانە. باشە نێر شیردەر نییە مێ شیردەرە. ئاخر وایە بەڵام تۆ حساب بۆ مرۆڤەکە دەکەی لەوێ بۆ جۆرەکە دەکەی یان ئەو کاتە ئەو شیردەریە لە مرۆڤ جۆرە بەڵام لەژێر ئەم جۆرە تابان جۆری زیندەوەرە لەژێر ئەم جۆرە کۆمەڵە پۆل هەیە ئەو پۆلانە لە یەکتر جیا دەکاتەوە ئەو ئینە لێکەوتە پۆل دروست دەکات نەک جۆر فەسڵ دروست دەکات یعنی لقی لقی جۆرە کە تۆ دەڵێی زیندەوەر ئەوە هەموو حیواناتەکان دەگرێتەوە کە وتت مرۆڤ ئەوە تەخسیست کرد زیاتر تەخسیست کرد تایبەتت کرد کە وتت دوو پێ تایبەترت کرد یعنی تا تایبەت بێتەوە تاوان دەشتوانی ئا فعلا یعنی تۆ بەچی ئەوە تایبەت تەبان ئێمە کە حکم دەدەین لەسەر شتێک ئاگاتان لێ بێ بەو حکومە شتێک زیاد ناکەین بۆ شتەکە شتەکە خۆی دەبێ ئاوا بێ چونکە مەنتق باسی ئەوە دەکا ئێمە چۆن لە وتنەکانمانە شتەکان وەک ئەوەی هەن بیانڵێین وەک ئەوەی هەن بیانڵێین چ کاتێک ئێمە وەک ئەوەی هەن نەمان وتوون ئەو کاتە ئێمە ئەمەی وتومانە لۆجیکی ئێ ئەخر ئەوەیە ئەوە جارێ دواتر دێ چونکە ئێستا لە حوکمەکانە دێ. ئەی حەتمەن ئا ئا ئا. ئەی خۆ نا مەنتقی نییە درۆ بوو ئیتر مەنتقی نییە ئەوە دواتر ئەوە فەرقی نێوان ڕێزمان و لۆجیک نەمام و دەبێ شتەکان وابن ئەوەنا نات وتراوەکەت لەبارەوە وت ئەوە ئیتر ئەو وتراوە هینە نالۆجیکیە. یانی ئێستا بڵێن ئازاد درۆزنە. ئا لە کاتێک کە خۆی ئازاد ڕاستگۆ بێ کاتێک کە تۆ ئەم حکومە لەسەر داوە حکومەکە درۆیە منطق لەوە دەکۆڵێتەوە چ کاتێ حکومەکەی تۆ درۆیە و چ کاتێک ڕاستە. قسەیەکی ڕێزمانیە بەس منطقی نیە ئەگەر بێت ئاخر ئەوەی کە تحدیدی دەکا منطقی یا منطقی نیە ئەوەیە ئێمە دەبێ بچین تەحقیق بکەین لە ئازاد، ئەرێ ئازاد درۆزنە یان نا؟ ئەگەر ڕاستگۆ بوو ئەوە ئەم حوکمەت کە تۆ لەسەری داوە حوکمەکەت ڕاست نییە. یانی کە بوو بە حوکم ئیتری ئیحتیمالی ڕاست و دروست ناڕاستی. کە بوو بە کەوتینە ناو ئەوەی کە مەوزوعی وجود، حزور، ئەم حزورە حوکمەکە لە حاڵەتی حزورە تۆ مەحکومت کرد بە حازربوونی شتێک ئەوە یەکسەر چی دروست دەبێ؟ قەزیە دروست دەبێ کە قەزیە دروست بوو ڕاست و درۆی هەیە بەڵام ئێمە دەڵێن پیاو ڕاست و درۆی هەیە لێرە سێو ڕاست و درۆی هەیە دەڵێن دە ڕاست و درۆی هەیە بەڵام کاتێک کە دەڵێ ئەوانە دەکەسن ئەمە دەکرێت ڕاست بێ یا درۆ بێ بەڵام بەجیا ئێمە ڕاست و درۆ جارێ نییە لە کاتی گۆریەکانە ڕاست و درۆمان نییە بەڵام کە بوو بە قەزیە بوو بە بڕیارە وتە بوو بە حوکم ئەو کاتە چیمان هەیە؟ ئەو کاتە یا ڕاستە یا درۆیە. دوای ئەوە ئێستا بە ئەوە تەواو دەکەین و ئەو کاتە دەزانم مانو ئەوەنەی نەماوە. بەڵام ئەو ڕەگەزانەی کە لە یەکتر جیانین و هەندێکیان دەکەونە ژێر هەندێکی تریان هیچ ڕێگریەک لە بەردەم ئەوەدا نییە کە لێکەوتەکانی هەندێکیان هەمان لێکەوتەی هەندێکی تریان بن. تەبعەن وتمان هەندێک ڕەگەز کە تۆ زیندەوەر وەردەگری ئەگەر زیندەوەرت حساب کرد بە ڕەگەز ئەوە مرۆڤ چییە؟ مرۆڤ جۆرە. ئەگەر زیندەوەرت حساب کرد بە جۆر ئەوە بوونەوەر ڕەگەزە. ئەها یانی ئەمانە سابت نین ئاگاتان لێ بێ. کامیان بیەنە خوارێ جۆرەکەش لەگەڵیا دەخزێ. زیندەوەرت کرد بە ڕەگەز یەکسەر چییە؟ بوونەوەر نا ئەو کاتە مرۆڤ چییە؟ جۆرە. کە مرۆڤت کرد بە جۆر ئەو کاتە دەبێت لە خواری ئەوە بۆ لێکەوتە بگەڕێ. جا لێرە ئەوە جیاکەنەوە. فەرزەن دەڵێی زانست، ئەگەر مرۆڤ بکەی بە ڕەگەز. فەرزەن دەڵێی زانست، زانست ڕەگەزێکی سەربەخۆیە، جیایە لە چی؟ لە زیندەوەر. زیندەوەر عالەمێکە و زانست عالەمێکی ترە. جۆرەکانی زانست، جۆرەکانی لەبەرئەوەی لە ڕەگەزا جیاوازن کەواتە لە جۆریشا چین؟ جیاوازن. جۆری ئەم نابێ بە جۆری ئەو، لێکەوتەکانیشیان نابێ بە لێکەوتە. لەبەرئەوە دەڵێ ئێمە زانستمان نییە دوو پێ بێ. یانی چی؟ یانی لێکەوتەکانیان نابێ بە لێکەوتەی یەکتر، جۆرەکانیشیان نابێ بە جۆرەکە. فەرزەن تۆ لە ناو زانستا جۆرێک هەیە پێی دەڵێن زانستی فیزیا، بەڵام لە ناو حەیواناتا کە ئەویش ڕەگەزێکی ترە جۆرێک هەیە پێی دەڵێن مرۆڤ. مرۆڤ و فیزیا دوو شتی جیان. بۆچی؟ چونکە دوو جۆری جیای دوو ڕەگەزی جیان، یعنی ڕەگەزەکان جیا بوون جۆرەکانیشان جیان. بەڵام دەکرێت ئەها بەڵام ئەو ڕەگەزانەی کە لەکتر جیانی دەکرێت هەندێک ئەڵێ هەندێکیان دەکرێت هەندێکیان بکەوێتە ژێر هەندێکی تریان و ڕێگری لە بەردەمەوەشدا نییە لێکەوتەکانیشان وابن یعنی لێکەوتەکانیشان نزیک بن لەیەکەوە. فەرزەن بۆ نمونە تۆ دەڵێی زیندەوەر ڕەگەزە، بەڵام ڕەگەزی حەیوانیشە و ئاژەڵیشە ڕەگەزی مرۆڤیشە وایە؟ زیندەوەر ڕەگەزە هەم بۆ مرۆڤ هەم بۆ حەیوان. ئا دەکرێت لێکەوتەکانی مرۆڤ و حەیوانیش لە یەکتر نزیک بن. بۆ نمونە حەیوان فلانە حەیوان شیردەرە، مرۆڤی شیردەرە، دوو پێ ئەو دوو پێیە، کەواتە ڕێگر نییە لە بەردەمەوە ئەگەر ڕەگەزەکانیان لە یەک جیا نەبن، ڕێگر نییە لە بەردەمەوە کە جۆرەکان وەک یەک بن یا لێکەوتەکانیان وەک یەک بن، لە جۆرا وەک یەک بن یا لە لێکەوتا وەک یەک بن، یانی ڕێگری لە بەردەم ئەوە نابێت. ئەگەر لە یەک جۆر ڕەگەز بن ئەکرێ لێکەوتەکانیش ئەکرێ. ئەکرێ لە ئەکرێ نەک یانی مەرجە نا دەکرێ دەکرێ بەڵام لە ڕەگەزە عادەتەن ئەگەر ڕەگەزەکان جیا بوون ئەو کاتە نە لێکەوتەکانیان لێک دەچێ نە جۆرەکانیشان. بەڵام ئەگەر ڕەگەزەکانیان نزیک بوون لە یەک ئەوە ئەو کاتە چییە؟ جۆرەکانیش نزیکن دەکرێ لێکەوتەکانیش نزیک بن. ئەڵێ جاری وەهایە هەمووی ئەو لێکەوتانەی کە ئەوی ترەیەتی ئەمی تریشەیەتی هەتا وای لێ دێ جۆر و لێکەوتەکانیش وەکو یەکیان لێ دێ. ئێستا گەر لە مەیمونا تۆ عینەکەی لێ دەرکە مەوزوعی عەقڵ و ئەوانە لەگەڵ ئینسانە لێکەوتەکانیشان نزیک دەبێتەوە لێ وەکو جۆرەکەشیان یەکە و یانی وەکو وایە ئەسڵەن. دکتۆر ئەکرێ گەر ڕەگەزەکان وەک یەک بێ جۆرەکەشیان وەک یەک بێ نا لە جۆر. ئەگەر ڕەگەز نا نا کە ڕەگەز ڕەگەز یەک بوو دەبێ ئیلانا جۆر جیاواز بێت چونکە هەموو ڕەگەزێک کۆمەڵە جۆر لە خۆی دەگرێت.